سلاوتان لبيت هاوريني برنامج وينجا خوش حالم لألقي شنو برنامج وينجا بأي بر الشهادة بموا يما يستلي شغل جاليريا جوانا كان شاري سليمانين جاليريا كبر لكاري داهن رانا بر لكاري جواز لروي فورم لروي ناور ركوا تناند لروي تمني شوا كمان لك نرمن ليرا بيشانجاي شان كردو توا ام بيشانجاي من بدر فتزاني وبو اوي ديبيتي كتابت هم لسر جرينجي موزخانه لتو شاركنده هم لسر هنری شیوکاری و به تایبت او کارانی لیر نمایش کراون گفتی گوی شکراو بکین شانسی اوم هبو سی میوانی زور تایبت لدیبیت کم دا آمدن هر یک دبرزان کاگدارو هم رخری پیشنگا که هم سپرشتیاری کلری استایا ما مسا خوشی هنرمندی با ازمونو دیار لگل هاوری خوشویز ما مسا حال گورد یشکل هنرمند تایبت کن که حضوری چی باشی هیلن او هنری شیوکاریا زور خوش حالم بخیر بین گورتان کردم سپاس کاغ دارو میل تو دست پیب کم ازمون یک هم لیرا هم لدروا خویندن ایش کردن ناس منو سیفیه کتوا بلان بپی ازمونی خود چی لیرا چی لدروا امی باسی گرنجی گلری مو بکیت بونی گلری لشارکان دا جاوازی او گلرانی که لیرا هنو آین که لدرو تو بریان کودویت لراستیا شارو شارستانیت کمالک خال هیا کمال خصلته که پی ناصره تو. یه چیلو خصلتانا کلتورا لناو کلتوریش هنر که ایج زندوه که شار ابی هی بد. هنر اما لبسواری خمانه اگر باسیب کن هنری شیوکاری وکو نمونه شاری سلیمانی ورگرین وکو شار اگنه وکو پایتخت روشنبیری ل که نفوسی زیادتر ل میلیون کسه ل سالی هشتا کانه و پیمانگای هنر جوانه کانی تیاد روز بوا پیش او ل بغا کمال کس که درچون خوندنی هنری شو کاریان خوندو و هاتونه تو لیره دست با کاربون و کمامسا درسیان و تو امانه دوی او پیمانگای هنر جوانه کان که دروز به ل هشتا کانه انجا ل سالی 96 پیامو آبد که کالج هنر دروس آبد، اما نه همون کادری هنری پیگینن. زور پیوسته که تنانت با آوانی که ایوا بلن ام پیمانگا و اکادمیانه خلق پرورده که با هنر مؤسسات و دزگای هنری هبد که بتوانن چالاچی هنری تا برنسر. چیگلوا و گوتم یکی لکای گرنگ کان هنر و که همو کای کانی تل شعر که بتواند خدمت گذاری لرگای زنیاری و لرگای چجور گرتن و پشکش به خلق گیب کرد. باشه. اش می باسی نیشم باب کیت تایبند من دیتی گلری ابد شام بیت پیم خوش داد سرگوش. گلری چندین شیو جوریه لراسیا گلری وشیه که وشیه چی کوانه ل معماری اروپیا بلند سرچاوی ورگرتو با شنا اوترد که کمال پایه ممری کنیسکان یا تلارکانی که پیشتر هبون الو ممرانه که دریش نو لپایه دروس کران نمایشش کاری هنری اکرا بلام دوائی شواز و فرمجی معماری تری ورگرد که با پی شن و مکان اگر درد گالری های سر به دولت سر به حکومت و وزارت روشنبیری گالری شه پرایفته گالری او شنه که او فضای که نمایشی هنری تیاکرد ل استای هاوچرخ فرمی گالری گوراوا وگل کلاسیکو پشکش کردنی هنری کن اما ام فضای که ای بینید ناو من ناو گالری بلام لراستیه لگالری گورتره یعنی لو فضای گالری گورتره و فرم چی زور نوعه یعنی جغرافیا و گورتره حجم لروی معمار و چون که اما بنای چی کنی کارگیج کرده بود شنی ترشاند نه اما کردمانه با گالری بلام ام جورا شنانم جورا فضاینا ل ولاتانی تر به همان شیوه زور جار استفاده لیکره تو تحویل کرده بود شنی هنری اما توانین ایرا نایبنین یعنی ام پیشانگای تایبت زور تایبت لپیشانگای کنی تر چونکه اما بس یک فضامان بکاره نا بلا مثلا فضایشی گورمان بکاره نا
ئەتوانرێت وەکو فێستیڤاڵێکی هونەری وەکو پێشنگایەکی گەورەی وەکو بیەنالەیەک لەوانەیە موبالغە بە بیەنالە بەڵام پێشنگایەکی گەورەی هونەری تەماشا بکرێت. وەک گوتم گەلەری هەیە ژوورێکە تەنها یەک ئیش عەرزەگات. گەلەریش هەیە ئاوە گەورەیە وەکو ئەم فەزایەیە. ئەوەی ئێمە لە 2018ەوە کەڵکمان لەم فەزایە وەرگرت گۆڕانکاریمان لە معماری ئەم شوێنەیان نەکرد وە خۆی هێشتمانەوە و تەنها بۆیاغ و پاکردنەوە و دیوارمان دروست کرد بۆ هەڵواسینی تابلۆ و ئەمانە ڕووناکی هەموو شتەکان وەکو خۆیەتی کە وەک لە سەرتای باسم بکرد کارگەی جگەرە بوو. لەسەر هەندێک بابەتی ترمت دێمە لای تۆ قسەیەکەینەوە مامەستا خۆشی ئەمێ پرساری لە تۆ بکەم. بۆ نمونە ئەو کارانەی لێرە نمایشکراون هەڵیان بگرین بیان بین بۆ هۆڵێکی تر هەمان مانە و هەمان جەمالیەت ئەبەخشێت یاخود پێدوایە بە گوێرەی شوێنەکان ئیشەکانی ژەگۆڕێت جارە سەرەتا ئێمە زۆر دەمێک بوو یعنی خەون و خەیاڵمان ئەوە بوو کە ئێمە بتوانین وەکو هەموو هونەرمەندانی دنیا بتوانین بەکاری گەورە لە سپەیسێکی جوانە کە ئەحتیوای بکا کە بیبینی بەتەواوەتی بەردەورەکەی جوگرافیاکەی بگونجێ لەگەڵ کارەکەتا نەمان بوو ئێمە چیمان هەبوو گەلەری ئەمنە سوورەکەمان هەبوو گەلەری مۆزەخانەمان هەبوو بینێک گەلەری سەردەممان هەبوو ئەوش داخرا ئەم گەلەریانە بچووکن سەقفەکەیان نزمە کە تۆ کارێکی هونەری گەورەی تیادانی ئەخەنکێ زۆر زەرورە کە ئەم سپەیسی کە ئێستا لەم شوێنە ئێمە هەمانە دەرکەوتنی ئیشەکان زیاتر چێژی لێ بینی زیاتر دەرکەوێ زیاتر بعدی هەیە دەڕووی بینینەوە بەڵێ کەواتە یعنی ئەو کارانەی لەم پێشنگایان نمایشکراون ئەتوانین بڵێن ئەگەر بیبیتە شوێنێکی تر ئەو مانایی نامێنێت نەخێر ئەیمێنێت مانە بە پێی شوێنەکان ئەگۆڕێ مانای تر وەرەگرێ بەڵام ئێستاەو مانایی کە لێرە هەیەتی ئەمرێ شوێنی ئەوێ سپەیسی ئەوێ بە بۆچوونی تۆ گەلێری بێ سپەیسیە بێت بعدیە بێ فراوان بێت ئەو گەلێرانی پێشتر بۆ نمونە گەلێری سلێمانی مۆزەخانی سلێمانی بەشێکی زۆر کارەکان لەوێ نمایشەکران پێدوایە بەرگەی ئیشێکی گەورە لە حیشی گەورە یاخود یەشێک لە ئیشانی کە جێی بەڕستە لەوێ نمایشکراوە ئەو جۆرە گەلێریانە شیاون بۆ ئەم جۆرە ئیشان ئەو بعدت نایەتی ئەو چێژت نایەتی ئەو بینینت نایەتی ئۆکەی ئێمە ئیشی گەورەشمان عەرز کردووە لەو گەلێریانی کە باسێکی بەڵام ئەم چێژی کە ئێستا من ئەیبینم بە تەواوەتی یعنی بعدەکەی گەورەیەکەی جوانیەکەی ئەو میتۆدانەی کە تایەتی ئەگات پێت ئەگات یعنی شوێنە بچووکەکە ناداتێ ڕاستە مامە ساڵ گورد ئەمەوێ پرساوی لە تۆ بکەم سەبارەت بە بەرکەوتنی کۆمەڵێک و نەرمەندی ئازجیاواز و دنیابینی و خەیاڵ جیاواز لە پێشنگایەکی ئاوایە ئەم بەرکەوتنە چۆن بوو یاخود چۆن یەبینی لە ڕووی هونەریەوە لە ڕووی شێوازەوە لە ڕووی تەمەنەوە بێگومان کە سەری ئیشەکانەکەی ئاستەکان ئاستی جیاواز دەبینیت حەتا میدیەمی جیاواز و ئەزموونی جیاواز و تەمەنی جیاواز ئەبێ یەک هەنگاو بڕۆمە دواترەوە ڕاستیەکەی بۆ ئۆسۆرەتی دەسەڵاتی گەلەری یەکەم شت گەلەری لە ناو شارستانێتەکانە پێگەیەکی گەورەی هەیە لەبەرەوەی ئەو شارستانێتیانەی کە خۆیان بوونیان ناوە زۆر پشتیان بە پەراوە کولتوریەکە مەجالە کولتوریەکە بەستووە بەڵاستێویش هونەریش وەحدەیەکی کولتوریە وە شێوەکاریش لە ناویە زۆر گرنگی بەم بابەتە بۆ ڕۆڵیشی هەیە بۆیە گەلەریەک لە ئەوروپا خاوەن دەسەڵات و جەماوەری خۆیەتی ینی بۆ نمونە من ساڵی 2012 لە تیت بڵێن لە بەریتانیا ئەم خوێن تیت بینەرەکانی لە 3 ملیۆن زیاتری تێپەڕان ئۆکێ ینی گەلەریەک 3 ملیۆن بینەر زیاتری هەیە لە یەک ساڵە ئەمە بۆ دەرەکەوێت کە ئەم گەلەریە قووەتێکی خۆی هەیە بە تاچیل بە تایبەتی لە بەریتانیا بە کوی گشتی پارە نادێ بۆ مۆزەخان و گەلەریەکان بەڵام تیت ستراتیژیەکی تری بەکارێناوە لە ناو گەلەریەکەش هونەرمەندی تر بانگێش ئەکا و بڵێن هەنێک ژوور بەپارێ ئەمان بە زۆر دوور نەکەینەوە لە بابەتەکە ئەوەی مەبەسمە کە ناوەندێک گەلەریەک 3 ملیۆن بینەر ئۆدیەنسی هەبێ جەماوەری هەیە ینی دەسەڵاتێکی هەیە
ئەم دەسەڵاتش بەر مەبنای استراتیژ و قوتێکی ستونی و کلتوری ئەو گەلەریە و پێوەری هەیە بەڕاستیەکەی بۆ فەنان. چه جۆرە فەنێک ئەگرێت چه سەردەمێک و چه میتۆدێکی تیۆری لە پشتیوەتی و ئەو کاتە بە پێ ئەو پێوەرانە فەنانەکان ئەدۆزێتەوە ئەو فەنانانە. بەڵام لە ئێستا کە باسی گەلەری ئێستا ئەکەین لە ڕاستیە تۆزێک پێچەوانە بۆ چیەتی گەلەری ڕۆیشتوون. یعنی ئەوەی دارۆ کردوێتی حەزەکەم بە میتافۆرێک وێنای بکەم، ئەوەیە کە بەڕاستی نوح کەشتیەکەی لەسەر وشکانیەک دروست کردووە. ئەم گەلەریە کەشتیەکە لەسەر وشکانیەک دروست کراوە. بۆ ئەو مەعنایە بەڕاستی پشت بە قوەتی هونەرمەند و ئۆدیەنس و ئەوانە هابەسێ، وەکو چۆن کەشتیەکە ئاوەکە دێتە بنی و چکار لە سەرەتا مایەی گاڵتە پێکردن بوو، گاڵتان بە نوحەکە چۆن کەشتێکی وا گەورە دروستەکەی لەسەر وشکانی. یعنی هەمان هەستەکەم تووشی هەمان ڕەخنەبووەتەوە کە چۆن ئەم گەلەریە لێرە دروستەکەی بە چ قوەتێک و ئەوانە. بەڵام پێچەوانە بۆ مەسەلەکە ڕۆیشتۆ من پێم وایە واریدە ئەوێ قوت لە فەنانەکان وەرەگرێ، بۆیە زۆرترین فەنان، زۆرترین میدیەم وەرەگرێ، هاوکات کارئاسانی بۆ بینەرەکەی لەوەیە ماوەسابە بورە دامبڕانیت گرنگە چێ سەپەرشتی گەلەریەکەکات و ئەو سەپەرشتیارە چ جۆرە بەڕێمە گەیەنیتنەوە؟ ئەوەی ڕوونە لێرە دارۆ هەم سەرپەرشتیارە من ڕێخەرە و شتێکیشی کردووە شانی ئەوەیە خوێندنەوەی بۆ بکرێ و بە فیعلی یەکێکە لەو چالاکیانە ئەگەر بڕیار بێ مەعنایەکی هەیە لەم شارە ئەم چالاکیانە مەعنا هەیە. ئەمە شتێکەوە نکۆڵی لەوە ناکرێ. بەس وردە دەویستم بێمەناو ئەوەی فەنانەکان پەیوەندی بەوەیە کە جارێک گەلەری ئێستا ئەیەوێت ئەوە نیە ممارەسەی ئەوە کە سەرەتا بە مەعرەزێکی ئەزموونی من دەست پێکرا، کۆمەڵێک شت چاکرا لە مەعرەزی دووەم لە سێم ئیتر بەرەو پێرفێکت بوون ئەڕوا. یعنی لە ئێستا ئەوەی مەبەستمە ئەنی دارۆش ڕەنگە لە ڕیسێکی ئەوە بێ بەڕاستی لەم ئەزموونانەوە لە داهاتوودا بەڕاستی چ جۆرە هونەرمەندێک، چ جۆرە کارێک لەگەڵ استراتیژی ئەم گەلەریە ئەگونجێ. بۆیە لە ئێستاە منیش خۆم تێبینی ئەوە کەم کە بەڕاستی ئەگەر بە جۆرێک لە جۆرەکان بێت، مەسەلەن ئیشی من لەگەڵ بۆ نمونە ئیشی کەسێکی تران نایەتەوە، هەم لە تەمەن، هەم لە تێگەیشتن، هەم بەڵێ. بەڵام ئەمە مەعنای ئەوە نیە شتێکی نانی احتیمالە مەسەلەن هونەرچیە پەیوەندیەک لە نێوان پەیوەندیەکانی ترا دروستەکە، ئەوەی لەسەر ئێمە خوێندنەوە بۆ و پەیوەندیانە دروستکەین. ڕەنگە مانای لاوازی مەعرەز نەبێ، ڕەنگە ئەوەی من وتم ئەوەی نانە منەمە وەکو هینە تەحلیلی وەزعەکاکەم مەسەلەن بینەر بێ تەحلیل فیدباکی بکاتەوە. یعنی دارۆ ئیشەکەی کردووە، ئەوەی دارۆ کردوێتی ئەمە مەسەلەن لە ئێستا قوەتی دارۆی هەموو وزەکەی، بەڵام ئەوەی ئەمێنێتەوە چۆن تەحلیل ئەکرێ. یعنی خۆی و شانسی ئەمە لە ئەوروپا بێ بە جۆرێکی تر تەحلیل ئەکرێ. لێرە ئەحتیمالە وەکو ئەو کەشتیە بێ کە باسم کرد مەبەستم مەعنا بینەر نێە خوێندنەوەی بۆ نەکرێ، بە وشکی لەو سەحرایە کەشتیەکە بمێنێتەوە. بەڵام ئەوەی مەعنا بەم جۆرە پێشنگانە ئەوەیە تا ئەم تەنانەت ئەم بەرنامەی تۆ چەنێ قوڵتر، یعنی چەنێ بعدێک بەم مەعرەزە. یعنی ئەوروپا ئەوەیە، یعنی چالاکیەکە کرێ خوێندنەوەی بۆ کرێ لە چەندین ڕەهەندی ترەوە. لەبەرەوە من ئەگەر تێبینیشم هەبێ لەسەر ئاستەکان، یعنی ئیشەکان بە خاڵی بەهێزی بینم، چونکە من خۆم وا ئیش ناکەم. من خۆم ئەگەر سەری ئیشەکە بکەیت زۆر کەم بڕوام بە وۆڵ هەیە، بە دیوار هەیە بۆ ئیشەڵواسین. لەبەرەوە من لە ئەرز و پیا ڕۆیشتوم بەرەو یعنی سەقفی گەلەریەکە. یعنی مەعنایەکی میتافۆری هونەریە، یعنی زۆر ئیشم بەوە نە، یعنی خۆمە من تێگەیشتنی هونەری خۆمە، زۆر ئیشم بە دیواری گەلەری نییە. کاکە دارۆت، مامە ساڵ گورد باسی دەسەڵاتی گەلەری کرد. بێگومان ئەم دەسەڵاتە لە سەردەمی ئەوە باشتری زان کلێساکانەوە کە زۆربەی نمایشەکان لە کلێساکان متنانەت نمایشە شانوەکانیش لەناو کلێسایە بوو، تا ئەو ڕۆژگاری کە ئەم دەسەڵاتە لە کلێسان سنێتەوە دێتە دەرەوە، دێتە ناو خەڵکەوە. ئەمێ تۆ پێم بڵیت، یعنی چۆن بتوانین لێرەش گەلێریەکانمان دەسەڵاتیشانە بێ، ئەو کاریگەریشانە بێت، بە چی هەنگاوی دەتوانین بکەین بەمە؟ پێشەمو شتێک پەروەردە ئەتوانێت ڕۆڵێکی زۆر گرنگ ببینە کە هونەر جێگای خۆی بکاتەوە لە ناوکایە کۆمەڵگایەکە. ئەبێ لە زۆر بابەتە لە سفرەوە دەست پێ بکەین. مەبەستم لە سفرەوە
خوێننە سەرەتایەکانەوە دەست پێ بکەین. ئێمە دوای ئەوە بەرنامە و پەروەردەی مەکتەبەکان بگۆڕین کە مامۆسای هونەر کە چۆن مامۆسای هونەر پەروەردەکەن. ئێمە زۆر جار یانی وەکو ڕەخنەیەک یا تێبینیەک ئەبینین زۆر جار لە خۆمانە پرسیین وەکو مامۆسا لە کۆلێژی هونەر کە ئایا ئێمە هونەرمەند پەروەردەکەن یا مامۆسای هونەر. تاکو ئێستا ئێمە لە بەرنامەکانمان ەیە کاڵان نەبووینەتەوە. ئەوە پەیوەندی بە منهەجەکەەوە یاخود بەڵە پەیوەندی بە منهەجەکەەوە بە تەکییت. کاتێک کە تۆ پەروەردەت چا کرد خۆشەویستی دروست کرد بۆ هونەر ئەو کاتە قیمەت و بەهای گەلەری لە کۆمەلگای دروست دەبێت. ئەوە دەسەڵاتەکەیە. بەڵام تۆ ئەگەر نەدبینی بێت لەو پێش ینی پەروەردە نەکرابیت کە فەزایەکی ئاوا بۆ لە دنیای ڕێزی لێگیرە بۆ لێرە ڕێزی لە ناگیرە لە بەرەوەی هەستی پێناکە هەست بە باشی و خراپی ناکات لە ناو وەسەی هونەرەکە هەز ناکە ئەمە گەلەریە باشتر لەوەی تریا فەرقی ناکات. لەبەرەوە ئێمە زۆر تیشکمان خستۆتە سەر ئەوەی کە ئێمە بۆ نخبەیش نەکەین بەڕاستی ئەم گەلەریە لە سەرتاوە. تعاملمان وەکو تعاملی مامەڵەکردمان وەکو مۆزەخانە وایە بۆ سێ مانگ پێشنگەکانەکەینەوە و هەموو ڕۆژێکیش کراوەیە جگە لە ڕۆژی یەکشەمان لە سەعاتدەی بەیانیەوە تا پێنجی ئێوارە. ئێمە قوتابخانەکان داوەتەکەین، باخچی ساوایان داوەتەکەین، پەیمانگا و زانکۆکان داوەتەکەین کە بۆیان باسەکەین دەربارەی ئەم پێشەنگە ئەکتوێل و ئەمریکە ئێستا هەیە لەگەڵ هونەر بەگشتی گفتوگویان لەگەڵاکەین. ئەمە هەوڵێکە لەو ئاراستەیە کە بتوانین گەلەری جگای خۆی بکاتەوە. پس کاک دارەوە بن ئەبینم بەگشتی لە کۆمەلگای ئێمەیە چێژی هونەری شێوکاری زۆر کەمە. ینی بڕۆین مایش شانوویەکان تا ئەندازەیە قەرباڵەکە، کۆنسرتەکان تا ئەندازەیەک. بەڵام بۆچی تا ئێستا گەلێرەکان دەرچاوە پێویستە بینەریان نیە یاخود کلتوری بینینی خەڵکی ئەمە چاوی ئێمە بۆ بەرکەوتنی بە ئیشێکی هونەری بۆچی تا ئەوەندازە لاوازەوێنمەوە. پێش دوسێ هەفتە کە خوێنکارمان وەرەگرت لە کۆلێژی هونەر لە دوسێ خوێنکارم پرسی کە دوعا پێشانگە چی بوو بینیت؟ وتی مامەسە نەمبینیوە، پێشانگام هەر نەبینیوە، لە ژیانیان نەیبینیوە. کەواتە بۆ ئێوێ بێت لەناو هونەرا بخوێنێت. ئەوە ئەمەش پرسیارێکە لە بەرەوەی پەیوەندی بە دەرەجەوە هەیە بە توانای کەسەکەەوە نیە، پەیوەندی بە خۆشەویستی کەسەکەەوە نییە کە ئەچێت ئەو خوێندنەی کە خۆی هەڵبژێرە، بەڵکو پەیوەندی بە دەرەجەوە کە کەمی هەناو لای ئێمە وەرەگیرێت. ئەمە پرسیاری شترەوە نامەوێت لەسەرەوە قسە بکەین. بەڵام بۆی ئەڵێم کە ئێمە باخچەی ساوایانەێنین لە مناڵیەوە کە تۆ چاوت بە شتێک ڕاهات لە دوایە خۆشەویستیت بۆی دروستە بێت دەزانی پاراکەی خێزانی لە بەخچی ساوانی شاوەنیە؟ بەڵێ بەڵێ، ئێستا خۆشبەختانە ئێمە جاران تەلەفۆنمانە کرد بۆ بەخچی ساوایان و خوێندنگاکان و ئامادەیەکان. ئێستا ئەوان خۆیان تەلەفۆنەکەن و ینی لیستێکمان دروست کردووە کە ڕۆژانە بێن سەردانی ئێرە بکەن. ئەمە جگای خۆی گرتووە بەڕاستی من زۆر دڵخۆشم بەوە. مامەسا خۆشی لە قسەکانی کاکداریە مشتێکم بیرم شتە کردەوە. ینی پاش ئەو هەموو ساڵە لەبوونی پەیمانگای هونەرە جوانەکان تۆش ئەزموونێکت لەو بوارە هەیە وانەوتنەوەی هونەر. ینی زۆرێک لەو خوێندکارانە کە تەواویەکەن پەیمانگا و کۆلێژ ئەسن بەلای ئیشێکی ترا. بەڕاستی ئەمانە باش پەروەردە نەکراون، باش نەکراون بە هونەرمەند، یا قوتۆکارەکەی چییە؟ پەروەردەیە، هۆی پەروەردەیە. من نامەوێت بچما بوارەکانەوە لە بەرچی ئەو پەروەردەیە وای لێ هاتووە. کۆمەڵێک سەکۆن کە تووشی ئەم شتانین کردوون. نیکێک لەوانە کاڵچەرە، دووهەم ئاینە، سێهەم سیاسەتە. ئەمانت سیریان کردوتە سەر پەروەردەکردنی بڵین نەوەی نوێمان. ئێمەوە بینین یانی ئەم سێکایی کە تۆ باسی کرد سێ دام و دەستگان پەروەردەیەشیان بنیاد ناوە زیاتر بۆ کەمشەکردنی خەڵک بۆ مرۆڤانێک کە بیر نەکەن و مرۆڤانێک پرسیار نەکەن و گومانیان لە هیچ شتێک نەبێت خۆیان تەسلیمی هێزێکی نادیار. بەڵام ئەو جەنگی کە هونەرمەندان کە ڕۆشتمیران ئەبێبی کە لەگەڵ ئەمڕۆ هێزە نادیارێت. هەڵبەتە
ئێمە کار ئێستا بۆ مرۆڤایەتیەکەین ئەوە لەم کارانەیە هەمووی ئایدیای تیایە هەمووی بیری تیایە هەمووی یعنی مەسجی هەیە ئێمە کار لەواکەین کە بگا بە خەڵک بەڵام زۆر زۆر گرنگە پەروەردە زۆر زۆر گرنگە کە باسیەکەی ئێ تۆ لە سیاسیەکان تا ئەو پەروەردەیە نیە تۆ لە ئاینەکە تا مەسەڵەن ئەوروپا کۆنتر کە موحتەم بۆ بە هونەر و خستووە تێمێشکی هەموو کەسێکەوە لەبەرەوەی بۆ کەمال ئیشی کردووە لە کڵێساکانە لە دینەکەی ئەوانە بۆ هونەر ئیشیان کردووە کە بگەنەوە بە پێرفێکت بوون سیاسیەکانمان بیر لە چیەکەنەوە بیر لە ئازادکردنی خاگەکەنەوە دوایەوە دوای ئازادکردنی خاک بیر لە عیرفان پڕکردنەکەنەوە ئەیساوە من ئەو ئیشەی کە کردوومە لێیا باسی واکەم خەڵکەکە چی لێ هاتووە دەمی دوراوەتەوە چاوی دوراوەتەوە جۆسکی دوراوەتەوە پرسیارەکانمخۆشی بەڕاستی پێم خۆشە باسیەوە بیرۆکەیە بکەی مەشینێکی خەیاتی و قوماشەگاتەتە خوارەوە ئێمە هەمومان هەمومان بووین بە بەشێک لەم بێدەنگیە هەمومان ئایدیاکە بە واسحی دیارە کە دەممان دوراوەتەوە چاومان دوراوەتەوە زمانمان کۆمەڵێک عادەت نین و ئەڕۆی نەمان شغڵێنن ئێستا واین هەر ئێمەژنا بە هەموو عالەم یعنی گلۆباڵە هەر ئێمە نین یعنی هەموو دنیا ئەونا ئالۆز بووە خەڵکە کە ئێوێ بژی بۆ مرۆڤ ئیشکا بژی ژیان بژی بەزەو ژیانەژەوە تانێ پێمان نابەخشن ئەوە کێشەکەیە هەمومان ئەینان بەڕیز لە ئێمە پێڵێ مەڕەکان لەگەڵ هەواکار ڕۆیشتوین مامە ساڵ گورد لای ئێوە کە جیلێکی تازەترن لە دنیای شێوەکاری لە چاو جیلەکانی تررابێکومان یعنی هەمووان دەزانین کە بە ئاستێکی جیاواز لە ڕۆشنبیری بە معریفەیەک بە ئایدیا و دنیابینیەکەوەی ئەوە ئیشەکەن یعنی هەندێک ئیشی کۆنەیە من دەگەر ڕێزمە بۆ هەندێک هونەرمەند لە نەوە دێرینەکان کەمترین ئایدیا لە ئیشەکانیانە ئەبینیت کەمترین فەلسەفە بینی لە ئیشەکانیانە ئەو ڕێنیان تێکەڵ کردووە و یا خۆت ڕسمی تەبیعیان کێشا و وەکو خۆی کە هەیە بەڵام لە ئیشی ئێوە یعنی دنیایەک حیوار و دنیایەک گفتوگۆ و دنیایەک بعدی فەلسەفی فکری ئەبینینەوە یعنی هونەری شێوەکاری بەرگەی ئەم هەموو بارکردنە فەلسەفی و معریفی و ڕۆشنبیری و فکری و ئەمانە هەموو ئەگرێت و تۆ هەموو دنیا بینی و ئایدیای خۆت لە ئیشێکی هونەریا بەتاڵکەیتەوە نەک بەرگێکری من بڕام وایە یعنی وەکو پێشترش تاکیدم کردووە ئەگەر گۆڕانکاریەک لە ڕێی کولتوری نەکرێت مستەحیل لە ڕووبە نیگرفتی ئێمە ئەوەیە کە هەتا ئەوانەی لە ئێرانیش ڕوودا ئەنی شتەکان زۆر سیاسی بۆیە چن تۆ ناتوانانی زۆر لە کۆمەڵگا بکەیت لە شێوازێکی ڕواڵەتی تۆ مامەڵە لەگەڵ مرۆڤەکەێ کار لەسەر ئاگاییکردنەوە وعیکردنەوەی ئەو مرۆڤە بکەیت بۆیە هونەرەکێکە لەو ئامرازانە وەکو وتم کە ئەتوانێت کار لەسەر وعیکردنەوەی کۆمەڵگا بکە هەڵبەت کە تۆ دیت ئەنا ئەو پێنجەکە ممکن نیە ینی پرسیارت بۆ دروست نەبێت ممکن نیە معریفەیەک ناهاتوێتە سەر بوونی تۆ وجودی تۆ ڕەنگار بە خاتری ئەوەش بێ کە کەڵکەڵی پرسیارێک خودی بەرنامەکەت هێناوە بۆ ئێرە ئەمە گرنگ مامۆسا من سێزاراتم بۆ بینیە پێشانگایە بڕوام کە ئیشی تیابوو هەسمەکرد حیوارم ئەوەی من نەمەوێت بڵێم ئەوەیە کە دارۆ ئەوە کە یعنی ئێستا گەر پەرۆشی بۆ درێژکردنەوەی مەعرەز و مەسەلەن هەندێک جار بانگێشتی بە ئەنقەز بە خاتری ئەوەیە کە بە بۆچوونی هەموو یعنی ئەو هونەرمەندانە و بڵێن کەساتی وەک دارۆ ڕێخەرەکانیا هەر هونەرمەندێکی تر لەم شارائیتر لە هەر سێکتەرێکی کەلتوریا بێ بڕوامان بەوە هێ ینی گۆڕانکاریەکان لە ڕێی کەلتورەوە کرێت لەبەر ئەوە یعنی چەندێک معنای لێبارکەی کەم نییە چونکە بەڕاستی ئەرکەکە ڕۆڵەکە بێ هونەر کەلتور بیجێڕێ ینی ممکن نیە بتوانین گۆڕانکاری بکەین بۆ ئەوەی هونەر نەخینە قسمەتی سیاست و دەسەڵاتی سیاسیەوە ینی بە شێوەیەکی ساتی چی ئەگەر بژشی بۆ سیەر ئاکتێکی سیاسیە ئەگەر فەهمی بکەیت ئەڵێن چی من ئەوەیەک بە فۆرمێکی هونەری فۆرمێکی تەواو هونەرانە تۆ تەعبیرێکی سیاسی دەبێ بۆ نمونە ئەوی کە لەخۆ بیشاندانەکان ناڕۆزاتیەکانی خەڵک هەرووکە ئێستا لە ڕۆژهەڵات ڕوئیات هونەر چۆن بتوانێت بەبێ ئەوی لە ئاستی ئیستاتیشی و داهێنانی کەم کاتەوە گزارشی لەم حاڵەتە هەبێت من ناتوانم چکە بەڕاستی ئەگەر بڕیار بێت گردوون لە یەک نقطەوە دروست بێ هەموو شتەکان پەیوەندیان بە یەکەوە هەیە بەڵێ هەنێ هونەرمەند هەیە زۆر دارێکت مۆزوعەکەی سیاسیە بەڵام ئەوەی زۆر ئیستاتیکیش ئیشەکە مۆزوعێکی سیاسیە چکە بەگشت دەبەنگی هاچێت ینی ئەوێت کەلتوری بینین ئەوێت تقوسێک دروستکە کە بەڕاستی تقوسێکی ناسک و
شارستانیتی که تو دید لبری اهم فضا خود که به گالری جورک ل معرفی بینین حتی برگویی بی با کمالک پرسیار اما براستی با شارستانیت شده که کم نیه اینجا به هر دو برکه اگر تو موضوعکت سیاسی براست خو یا استاتیکیش بید تو کار لسر مراوکی کار لسر او مراوکی که لسرکچری که سیاسی رنگ به شوازه که تره به عراستی که تره براستی کار لسر پرورده کردنی چاو وکچون علی دنیا بینی و هزری مراوکی بایه یعنی همو اکتی که تنانه دجی سیاستیش نبی با خوی اکتی که سیاسی چکا کار لسر وعی کردنواکه قصیدی شیعه لروی ادبیه و اوتریت تا سالانی نوراسی هفته کنیش مروف لناو ادبی کردیا بونی نبوا مروف و کمروف بوا بلا مروفی که رود نبوا مروفی بوا یا خود افسانه پالوان بوا یا خود مروفی که شرمنو بیت صلاتو لدوی هفته کنیو بدیاری کریابی وک اوتریت بونی منشر زن حسن لکمال شریج تنیعیه مروفی گرینیو کشی بویند ناو چی رو کوا یعنی علیه مروف فر او قارمانه نیا او دلشکاوشا او بریندارشا او عشق دوراوشا براحل اکریل هنگ شامان حالا تبید کاک دارو امید تو ذاتی لسر بی اسمونی خود لسر گلری پی دوی گلریش تازه با فرمیش تازه ایش کد اتوانه بینری تازش دروس بکد بله من باورم به وایه که هیچ تک مستحیل نیه و بینری امش شتی تازه وره گرد قبول یکات با خوشویسی و من نالم یعنی اما فیدبکی ایم ایه لم گلریه ل 2018 و که دروس ما کردو لو نخبه درد شوین که کامل بس هنرمند لم پیان شانگای و برانا لروج افتاح و با سی روش بید خلچی تره بینه، خلق یهت، هنه جار کسانه که بینین که دوسیه جاریت رو با پیشنگ آگان بایا من باورم بایا که خلچی اما بینه رو ورگری اما وقت چون چش لشانوگر یک ببینه یا لبینین فیلمک اتوانت لمو داخوی رابینت یعنی لپیشنگایش به همان شوه گالریش رولی او آبینه. بتایبت اما که گالری کی ام ایرا گالریا که شونه کی اگر جو بخوان دارتی حکومت امش خوب خشی شکن و با سپانسری هیوا فاندیشن که احمدی معنی با چاله چکن تا کویسا زور باش هاتوا گالری پرایویت یعنی گالری تایبت یا ملچی کرتی تایبت که هرچند لیره نیه بلز لوانه یا لمستقبل دروز به اوش رولی خوی هی بلا اما این زیادتر بازرگانی و بیرکرنوی با آراستهی که چون پار پیکر و چون قازانج کرد اوش بشک نیه لیش یعنی با اوش اتوان رید یعنی من هیچ گلی اوم نیه و حزیش اگم دروز به چکه اما پال پشتیه که با هنرمندان لمشاره بلا اما وکو اوتم یعنی و بیرهنانوی یا راهنانی خلق لسر با چش ورگرتنی و با ورگرتنی زانیاری لرگی گلریه و سایم لو حوله یعنی دست خوش ماموسا خوشی بگشتی کلتوری تابلو کرین للاین سرمایه داری اما و للاین ناو کلتوری تابلو کرین تا ایسرش لوازه یعنی تو اچیت کمالیک مالا و اچیت کمالیک بینای برزوا اشیت کاملاً کشونی تایب تو، شون دزگای روش میری معنی لوحه چی تانی الله وسر بید، دزگای که منای روش میری و کراو دو. اما هو کاری بود چی اگر این؟ هت اگر تو با مسئله پروردگار کتوان ل بر پرسکت تو با وزیر کد با حکومت کد با اش کامی کن ل بر روبر کد، او خوی چج ل هنر کن نبینه چون ول واکا ک کریاری هنر به. او لای مهم لای گرینگش پیش پرچه کی سینی بینه بیکره بیکا با دایره که او کد چندین دایره بینیو که سینی ما بس مویا اها کپی کرابه تو طبع کرابه و نک بلین اوریجنال که دانین یعنی بو شیوه پرورده بون اتو اما کوی چاره سرکه جاره تو بیا ما مستای سر تا یکش چاره سرکه اینجا تا بتوانه خنکاره که با مضبوطی چیش لوشتانم بینی فرقی بین اوریجنال و کپی بکه اما قرصه اما براسی ارکی که زور قرص مال سرشانه بلام ام گالریه که است ام جاره که دارو ام همو هنرمنده بلین نخبهی هل بجاردو که ایشی زور کوالتی
بفكرة إيش كان يدانا أما هي كم جارة لسليمانيا أما ربع إم بيش عن جامان زور بوا وهنر ما دي شيء زور كوا كردوتو بلام بم شوازي رخصنا بم هل بجاني نخبيا من أما إخوان بالكي كم جارة وسودي شيء زورة بينريش من أبي ورد لو أنا أو خلكي كهيد بينري أم شوين بيت بون منا خندن جا كان زانكو كان برکوتنی راست و خوان هبه لگل ایشی اوریجنالا اینجا نوعی که تر بیرکنو بس کاتی که زور زور منوی بیوامو کاتا زور کرد بیت هرشان امیدی که جنیا و خود دالید مامو سالگ برد پیم خوشت ولی سر این قسم باب کهید رولی مامو سای هنر یا خودوانه هنر لقوناخ کانی سر تایی از این زور جار پیم ما بیسر جنان دی کتاب خانو خورن نگه یعنی وانه هنر ای برن با وانه آین یا خودوانه عربی یا خودوانه چیتر پیام وابد تای سوانه هنر سرباری و سپرستیاریان هی و برای بریتی تای بتهان هی. یه شک نیه لوانه گنگ کن. ابی رولی با مصای هنر وانی هنر چی بینم بینه؟ پیام نیه پشکی شر مگر تو با ما مصای هنر هر. وقت نخیسته. خودی کلتوری خام انا گرفتی تو ناو رگو رش میجویه که کلتوری کی ویژوال نیه اما کلتوری چی اورال نیه یعنی شتکان من بدم او دم هناآ. یعنی کاریگری جورک لکرانوی بروی اروپا و براستی خواستنی تقوصه کنین مرده ورده میلی هنری ویژوال من با دروز بود و زوریش نتوانی بسیتا ناو میشوکه و استاش یعنی سابانمونه لولاته که اروپی شارشک روده من حتی لولاتانی لاتین سرکی هنری ویژوال اگر پیش نکه و راستو خو هاوکاته لگل شارشکانه بلام باعثه اوی خوان مثلا کلتوری که من کلتوری مال این هنری ویژوال نبوده بلکه زیادتر که من لسر خواستن ها کردن و بروی مدرن نک او بگیره مثلا توابی بابت تکنولوژی کنم یعنی زورش ما خواسته اما دیوی مراسی من ارنی زیادتر تیاب بینم و تو دیت قوسه که یا خود کایه چی کلتوری صد لصد غریب با کلتوری که خود اخوازی یعنی وقتی آن علی انگلیز علی انترپرایز پروژه کی زور گوره یعنی نه تو این یعنی پشکی شهر بیت سر اون معامل است کن یعنی این رولیه که نگ بودی وی که این گرینگی به هنر نه هیچ این نیه به هنر به این اسلامی شو یعنی خط خوشی و تقوس سروت اینی کن و معماری و امانه مثلا این اسلام نبکر و چیه منه تو یعنی رگ و ریشه و کلتوری اینی لنا و خوامنه ها بوده ابو تبنمه اکی باش با هنری ویژوال بلام بوشه یعنی اصلا اگر سری شارشکانی خوامم که باسته او این زور گرنگی به تکست ابینید مثلا شارشکان من زور او فوتوانم پیجوان بو که لصاحه تحریری بقا بلین مدعم او توی لترکیه که همونی تکست هات بو خواره یعنی زوران تگشتم که ام اکت ویژوالی ایم که تکست حضوری هی لا براستی لا این و هاتو چکا این اسلام اینه که مثلا زور گرنگی به تکست و آنو بیا مثلا او باسی که ما مثلا هنر به تایبتی لوده که زوری که اوتو تسر با واسطه اوی هنرکه خوی لپرکه اونی جورک لازاد بون و لپرکه همو سکترکن من برکر لود باید به نمامستا چهاروان که رولی هبه یعنی من به اشکر رولی مامستا هسته بانمونه چند سال که نبه مامستا دارو بشی گرافیکی لکولیجی هنر کردوته وکو بش پیشتر وکو درس هبه و پیشتر وکو بش هر لپیمانگای هنر جوانه کنه بو بلام ایستا دهن اوت با جرم لکچو کر اعتمادیان لسر هنرو اشیکن به حکم بسر کامل گاه که یعنی سری تلویزیون کانی خود هم که رولی گرافیک موشن چنه که سری مارکتینگ که سری مطبعه کان که سری او تابلوانه که چنه کاریگری گرافیکی لسر که سری با بازار کردنی هنر که یعنی استا اگر سری استراتژی گالری آرت فروش بکید هیچ نیز گل کاری براستی به جور گل کاریگری گرافیک مصار رولی هەیە بە تەأکید بەڵام ئەوەیە کە باگراوندی کی ڕۆشمیری و ئەکرێ بڵێم یعنی درێغی نەکراوە ئیمپاکتێکی زۆر گەورەشیە بۆ لەسەر کۆمەڵگا بەڵام بەس ئەم کەلتورە ئەرکی مامۆستان یعنی رۆڵی ئەم بەرنامەی تۆ یاخود رۆڵی میدیاکان تا چەنێ گرنگی بە بابەتی هونەری شێوەکاری ئەدەن و عومقی بەرنامەکانیان ئەمانە هەمووی واکات شەرعیەت بابەوەی کە بیکەین بە ئیجبار بەسەر پەروەردەوە کە
نكين يعني لو تبغين كبنماي معرفي امسد براستي كرياتيفيتي هنرا يعني اگر بيشتر تكستو كومالك شتي بنماي معرفي استامي هنرا يعني سيري حضوري هنر كديزاين لها مو سيكتر يعني جيانا بويا اوي كمنا لم كراو موج ما عندها بكم يعني من نامي يعني جوارك لخوال كيشان اوي في بلام اوي اوي مع مستعان كردو يعني براستي حضوري ام جاليري او هم فنان او وجهاو كات شان ها جاليري تر درنجامي زور بدياري كراوي ما بس قناخي سرتاي بو زور بدياري كراوي لو قناخا خوشي سكرني هنا لا منا او يلا نام انتو مارك دو دين سدان يراكن اما شتيكي راستوانه بيش قناخي سرتاي خيزانا خيزانا من بار بوستيكم لسر مكتبكي خومن دانا سي دواميتي هنر ورزش ينتر كدو تو خودتون نه چی بیکی با فوزه ام جور اکتانه جور اگل معنا جره تو با هنر و فهم که دروسه که او که تا خودی استافه که بلین مکتبه که هرگیز دستیان تیه ناسی اگر درسی کشلابن هنر لانابن که وقتا وعیه که دیره و دست بیه که این یمی پاکیجی که سر بخوی من هرگیز بروام نیه مثلا جز اکل اوکی برپرسیالیتی او زیادتر لو بلام شتکان پیکوانیت ممکن نیه رو بدات بله يعني من باشكرا چندین مثلا چندین استودیوی هنری کرا و چندین گالری کرا و لم دوانا سری اکتیویتی کانی ام دوا چالاچه هنری کان یعنی بده ها رو ادا ام رولی ما مسا هنری کان یعنی چن ما حد کرا و تو همی او خوین کارانن کلا اعدادی و هن کلوانو هاتون کواتا رول یان هبو اوکی لا وازر پروژیکی او باشا براسی من بروان بوانیه او يعني وكو معادله شي كيميائي هر اتوميك رولي خوي نبيني لو معادله كيميائي ممكن يا او تفاعل الرباو درنجامي شي كيميائي من كومال قاوا بينو بويا كالتوري لو ما كدنو آه مثلا او بينك ناش وكو تم قدون ليق نقطه دروس بو همي بيكاتي او نقطه همو من بس راين بيكوا اي كاك داروت رنتو باشتر بزاني لدروي سليماني شارو شاروش كان كومال يغوزي هنري هن کنچن کار اکن بیلی لو کلیو تو روش در روشان ام کلی ری بخیت خزمتیان یا خود اوانیش کوا کهی توا یا خود بچی بلین اوشن انا بگرید سری بهرکانی هم کهید سری کارکانی هم کهید بله وقت لسرتا اماجم پی کرد وقت ما مسال گردیش اماجی پی کرد که او رولی کولیشی هنر و پیمانگا کن او کسانی که درچن یکم جار ل شاروسکه کان در سالن او آنها رولی که دوری که گوریان هیا لپروورده کردنی کنچوم نال بو اتجاهی هنری اما وجودم آنانش دعوت کن آنی شارو شاروسکه کان پیمانگا کان همویانیان لبروی خوانکاری خوان بون پیوندی من پیو کان خوانکارگانی آنها یعنی بویره که جگای دلخوشیه چونکه جگل شاری سلیمانی مرکز و نوانی سلیمانی ل حلب جی شهید و ل رانی و کوی و چمترمال اما نه همی پیمانگای هنر جوانگانی تیاره جگل وی که مامساکانیش که امیان زیادتر بشی کالج بنراتیه پروردهای بنراتی که مامساکانیان درس با قناغی سرطایی و آماده یا من آلنه دست خوش لکوتایی خیلی کنیزی که بینو برنامه که با من زور زور طاو نازم بوا بو هاو ریانی مقداریان کردم دو پر سر لطو اکم ماموسا خوشی زور باسی بطایی بطو ماموسا بورد باسی رولی پرورتان کرد لخوان نگه با کورتی پیم بلی ای خیزان چه رولی شی هیا لدروس کردنی هم تا چیشی تندروس تو مروف و هم دیدگاهی که چوانی با هنر هبید؟ من نازانم چون شرحی کم اما کرد به طیبتی لمولاته ها یعنی دکه شبه تو آرامی ببخشی به خزانه کن یعنی جماره یک او یک نان بخوا سقفی هبه یعنی بجوی جانی دابین که اما یک هنر دوی اویت یعنی ابید لپیش ها خزانه که مکتفی به نک او خزانانی که استال پرکا و نم برز بنوت نه هر با آم بگشتی خلق که به هور بتو ام لش شراین جاره هشت هم نقناغی شراین
جل قناغی شریش هنر دروز بود تنه او که ایبینی دنبروا زور زحمت من پیم زحمت امام صاحبان پرسر بود جنابی شد امی پیم بلی یعنی رولی دایکو باو بوی که هنر خوشی ویسکنده امن الله سرتا بوی که وقت من هر ارکان نخیل سر امام صاحب هنر و وانی هنر دخیل زانی شو یعنی کمچی ام روح هنری بکرد دیسان او کریم ابو پروردی که براسی کلتور تاک پرورده که خود دایکو باو دو وحدی کلتور یعنی دو سیویل دو حالاتی کامل گنده تقوس سکایه که گرن کنایی خزان و بالوجیان منال دروس کن بله من بس کلین خزان یعنی عقلیت دنیا بینی براسی من گش بینم بتایبتی عصارکانی گشی خزانی ابینم به تایبتی لسلی معنی با واسطه اوی لم جوره تقوصانه دروسه به براستی که من کم او جوره لا تقوص دروسه یعنی اما من بلا و گرنگه بینرده کاریگری دروسه به وانی جوره لوایتی دروسه که هاو که چنه ها گلری و اکتی هنری تر و اگر پچوی که که نو بناو خزان خزانی خو من یعنی لگل رهنده و کولوار یعنی جاری ارواز لپرورده که منر هر به جدی یعنی هر مفهومی خزان که دو شخص کل لیک یعنی من معرفی که ور من نگرت و مشتکان زور کولاجی لیک ادرین بلان که لیک ادرین ناچارین معامله بکن در سپنجه نرم کن لیک گرین وکو درخت یک چون بر اگری ورده ورده برکه اگه و خوی شوار بیتا و او ها یعنی زور هین نکن کشه زوره یعنی بنمایی پرورده لخزان و که دست بیه که معرفه او دایکو باو که تا چنگ لبهای امشتانه اگن که لبهای امشتانه گیشت اگر قطاب خانه ایکیش یعنی سیستمی پرورده ایکیش حالی تیابه لمجال پرورده که او هجمار با هنر نکد اما ام دایکو باو که شورش اکن وکو همو او شورشانی که لأوروپا اکره برانبر بچوکترین لنگی که لهینی خوان ابینین که کاریگری دانه لسر خزان لبر اوی که من اتوانم بیلم که گشه خزانی رویه با واسطه اوی طلب زیاتر و زیاتر روکات ناونده هنری کن زور لیکن محد به پاره اکریتا و استودیو اکریتا و کورسات اکریتا هر استا من پیش اول لورکشوپ یک بوم ام لالمانیا لیران لیو کامل هنرمند دعوت کرده با پروسه ورکشوپ ها رو کاملا گنج آماده در بریو و خوان فری ام عکت آکن هر ام کارگه که روزگل روزان چالوانی اگ با کلاوی اگ با هر راپورت یکی لسب کن بزنن چند نواندی هنری تیه از تو دوی هنرمنده که یا جورگل عکتی هنری با دروس کردنی بهایی با هنری چه لرای فروشتنه و بیه چه لرای بینینه و بیه یعنی هر بگره یعنی برنامه که لسر که اگر اما با اصواری و عیبونوی چی خیزانی و دروزبونی بنامه شر نزانین ایتره بیه تبینی من لسر دنیا بینی خواه با یه گش بینم یعنی من خوام یک اگ بملوانه تا زمان اک هنرو با حلام و حلام حرام حلال ازانی بلام سرکی ورده ورده کچی تا دواتره و سرکی ام پرسه هینتر بو یعنی پی نگی و بلا مسا ورده ورده تیگین که براستی این یک یک لو وحدانی اتوانه خدمتی کامل کرد من زور سودم لا و تو یوشکان تان بینی زور سپاس انا که ما مصا و جید ما مصا خوشی کا گارو به تایبت تو کله کلم تی بیت زور من دو بیت سور هاو کاری چی باشی من بیت من سپاس تکم و هر آوادان و پرلکاری جوان به گلری کتن بینرانی خوششویست به هیوان و ایوش برنامه کمایی چه جو سود و رزماندی بو بید تا برنامه چی دیکه وینگا شاد و آسوده بند